جەماوەیەکی زۆر لە سەر جەمنەتەوەکان ڕویان لە بارەگای لقی کەرکووکی لیژنەی ئۆلۆمپی عراقی کرد بۆ بینینی پاڵەوانانی ساڵ لە شاری کەرکووک و بۆ دووەمین ساڵ لەسەریەک با سەرپەرشتی نوێنەرایەتی لیژنەی ئۆلۆمپی عراق و دەستگای هەواڵ بۆ ڕاگەیاندن و ڕۆژنامەوانی باشترین وەرزشکارانی کەرکووک بۆ ساڵی 2016 هەڵبژێردران 33 وەرزشکاری کەرکووک لە ئاستەکانی پێشکەوتووان و لاوان و تازە پێگەشتوان و کچان و ڕاهێنەران پاڵێوراو بوون بۆ بەشداریکردن لە کێبڕکێی بەدەستهێنانی باشترین وەرزشکاری شارەکە بۆ ساڵی 2016 پاڵ پشتێکە بۆیان کە دواتر بتوان قۆناغی دواتر بەدەست بێنن و یعنی دەعمێکی نەگمادیە مەعنەویشە هیوادارین ئەم تشتە هەموو دەستگاکان هاوکاری لیژنە ئۆلۆمپی و دەستگای هەواڵ بن ئەم ساڵ چێبرکان زیادی کرد لە نێوان خۆتە زانی وەرزکار تا چەندێک ڕێزی لێ بگرێت چەندێک ێ بگە ئەوەندە زیاتر هەوڵەدا بەرەو پێشەوە بڕۆ ئەمەش بووە وەرزش شاری کەرکووک بە تایبەتی زۆر زۆر پێویستە پێوەرەکان لە 150 بووە لەسەر ئەنجامی ئەو ئەنجامەکەی ئەو کە بەدەستی هێناوە لە 120ش لە ئەلکترۆنی ماوەی حتی تەقریمە هەفتەیەک بەردەوام بوو پێشبڕکێکە بە سێ شێواز بەڕێوە چوو کە تێیدا 50 خاڵ دەستنیشان کرابوو لەسەر ئەو ئەنجامانەی کە پاڵێوراو لە ساڵی 2016دا بەدەستی هێنابوو 20 خاڵیش دیاری کرابوو بۆ دەنگدان لە ڕێگەی ئەلکترۆنیەوە هاوکات 30 خاڵیش لەسەر دەنگدانی ڕۆژنامەنووسانی وەرزشی و نوێنەری یانە و یەکێتیە وەرزشیەکان بۆ پاڵێوراوان دیاری کران پاش دیاریکردن و بردنەوەی خەڵاتەکان باشترینەکان خۆشحاڵی خۆیان دەربڕی و ڕایان گەیان بەدەستهێنانی قەڵغانی سەرکەوتن هێندەی دیکە ئەرکیان بۆ دەهات و سەختتر دەکات کارگێرانی ئەم فستیڤاڵە بەڕێیان خست بەڕاستی دەستخۆشیان لیەکە من بەڵام هەمیشە ئێمە هەتا چەندێ بڕۆینە پێشەوە ئەوەنە ئەفکاری تر دێ ئەوەنە بیرۆکەی تر دێ بۆ باشترکردنی ئەو منافەسەیە بەڕاستی من دەستخۆشیان لیەکەم و هیچ گومانی تیانە پێش بتوڵە بە مدەی حەوت مانگ هەشت مانگ ئێمە مەشقوڕایەنانەکەین بۆ ئەو بتوڵەیە بێر لەخوا بە زیادێ ئەلحەمدوولای یەکەمیش بووم بەڵام دوو بەیانی ئیشاڵە بەرە و بەغدا شاری بەغدا ڕۆم ماراسۆنێکی دووەلیە بانگمانیان کردووە داواکەم هەموو وەرزشکاری ئەگەر ڕاهێنەر بێ ئەگەر یاریزان بێ بڕاتە ناوم پرۆسەوە بەڕاستی پرۆسەیەکی زۆر خۆشە من ئیسەوە ئازام هیچ ماندوو نەبوو هەڵبژاردنی باشترینەکانی ساڵ مێژووەکەی بۆ چەندین دەیە بەر لە ئێستا دەگەڕێتەوە بەڵام لە ئێستادا ئەو پرۆسەیە لە هەرمی کوردستان بەدەر لە چەند هەوڵێک تا ئێستا وەک پرۆگرامێکی خولی و ساڵانە لە قۆناغی سەرەتاییدایە نەگەیشتوەتە قۆناغی ناسنامەی تایبەت کە ئەمەش بە وێستگەیەک بۆ نوێکردنەوەی تواناکان هەژمار دەکرێت دیاریکردنی باشترینەکانی ئەمساڵ لە کەرکووک لەژێر ڕۆشنایی ئامادەبوونی دەیان کەسایەتی وەرزشی و شارەزا لە بواری وەرزش بەڕێوە چوو سۆران عەبدولکەریم کەیەن ئێن کەرکووک